وەک دەزانن ماوەیەکە لە شاری کەرکوک زوڵمێکی زۆر لە هاوڵاتیانی شارەکە دەکرێت بەتایبەتی ولێ سادا لە نرخی مۆلیدا پارەیەکی زۆر لە هاوڵاتان دەسەندرێت لە بەرامبەر نرخی ئەمپێرەکانی مۆلیدا ئێمە وەکو گرووپەکەمان گرروپی شەقام لە ماوەکانی ڕابردوو هەوڵێکی زۆر باشماندا بەڵام سەیرەکەین بێ ئەنجام بوو ئەوەش پێویستمان بە باوکاری و هەڵپشتی هاوڵاتیان هەیە پارەی خۆڵ و خاشاک لە هاوڵاتان دەسەندرێ بەبێ هیچ قانونیەک بەبێ هیچ یاسایەک بۆ ئێمە وەکو گرروپی شەقام بڕیارماندا ڕۆژی یەکشەمە گرتبوونەوەیەکی جەماوەری ئەنجام بدەین بۆیە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین لە هەموو هاوڵاتیەکی بوێر و خۆشەویست دەکەین ڕۆژی یەکشەم لەبەردەم بینایی قایمقامێت ئامادە بن.